سڵاوتان لێبێت، جارێکی ترم کاتتان باش بێت. کەش و هەوایەکی کوردەواریانە و کۆمەڵایەتیانەمان هێناوەتە ستۆدیۆ. جا ئەم یاریانی کە پێشتر باسمان کرد سەردەمانێک و تاوەکو ئێستاش هۆکار بوون بۆ ئەوەی کە پەیوەندیە کۆمەڵایەتیەکان برەو پێ بدەن. بۆ نمونە پورزاکانمان، ئامۆزاکانمان لە دەوری یەکتر کۆکردەوە، بڕیارمانەدا کە یاری بکەین. شەوێک بە درێژایی شەو دەماینەوە، شەو چرە و هەموو بابەتەکان. ئەم یاریانە بۆچی کەم بۆتەوە؟ بۆچی تەنها ڕوویان کردۆتە کافتریاکان؟ بۆچی تەنها گەنجان لە کاتی کاتە بۆشایەکانیان ڕوو دەکەنە کافتریاکان و ئەم یاریانە دەکەن؟ گرنگی ئەم یاریانە لە پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە چیدایە؟ ئەمڕۆ ئەم تەوەرە باس دەکەین و وەکو دەیبینن بە سوپاسەوە ئەمڕۆ بەشێک لە کارمەندانی کورساتمان مەشغوڵ کردووە بە یاریە کوردە بە هەڵم یاریە کوردەواریەکان، یاریە سەرگەرمیەکان. کێ دەستان پێ کردووە؟ پێم وابێ نازانم کێ تا ئێستا براوەیە. من چوومەتە ناو یاریەکەوە، تەبعەن ئاگام لێ نەبوو چی ئەڵێ. چوومەتە ناو یاریەکەوە لەگەڵ کاک پشتیوانە. کاک پشتیوان زۆر باشی لێ زانێ. با تۆزە قسە لەگەڵ کاک پشتیوانە بکەم، با بزانم تا چەند حەزی لە یاری کۆنکەنە. ئێمەش دەست پێکەین لێرەوە دەی. باش، ئێوەش لێوە دەست پێ بکەن تا ئێمە خەریکی ئەم گفتوگۆیەمانە بین. کاکە پشتیوان سڵاو لێبێ، پێم بڵێ چۆن فێری کۆنکەم بووین؟ وەڵاهی لە مناڵیەوە فێر بوومە. ئێ باشی لێ زانی؟ هەر عایلەکەمان هەموو باشی لێ زانین، هەتا ئێستاش هەموو شەوێک زۆربەی زۆر شەو لەگەڵ براکانم لەگەڵ ئەو بە زۆری ئەو دوو کوڕەی خاڵۆزام ئاسۆ ئاریان زۆربەی شەو لە ماڵی یەکترین، جا خێزانەکانمانی تر ژن و پیاو شەریکن. تر بۆ خۆشی ئەڵێین لەسەر قەلەی کەین لە کە یەکێ دۆڕا دوای ئەڵێ کوا قەلەکە ئەڵێم وەڵا نییە. ئێستا من و تۆ لەسەر چی بیکەین؟ وەڵا لەسەر هەر قەلە بیدایەت باسی قەلمان کرد. ئەی هاوار. ئەرێ وەڵا جا باسی. جا ئەوەش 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 بۆ خۆی دواتر باسێکەین لەگەڵ میوانەکەمانا، ئەوەش بۆ خۆی نەریتێکی تر بوو کە لەسەر شتێکت کرد بۆ خۆشییە دواتر ئەم خێزانە پێکەوە دیسان کۆبوونەوە لەسەر خواردنی. بەڵێ بەڵێ زۆربەی شەو لەگەڵ براکانیشما تا هەموو کۆبینەوە ناڵێم ژن و مێرد ژن و مێردی تر تیایەتی تۆزێک هینە بێت یەکسەر کە یاریەکە زانێ بەرەو دۆڕانی تر براژنێکم هەیە زوو توڕا بێ ئەو یەکسەر یەکسەر پیام ئاکێشێ ئەڵێ تۆ گزیو کرم نا بابە گزیم نەکردوە. دەستەکەو جوانە. بەخوا باشە. ئێ دە باشە ئا باشە بەشکم جارێ بەشکم چاوەڕێکەم وردە وردە چونکە من ئاوا کاڵین قەلەکە باسێکن جارێ ئەڵێن قاچێکمان بردەوە جارێ ئەڵێن باڵەکەیمان بردەوە. ئێستا لە کوێی؟ بەخوا ئێستا لە قاچەکە. دەی زۆر باشە دەستە خۆش بێت بێگومان بەردەوام ئەبین. ئاری بۆی کە گفتوگۆی زیاتر بکەین لەسەر ئەوەی کە ئەم یاریانە تا چەندێک هۆکارێکە بۆ توندوتۆڵکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان، ڕەنگە لە ڕابردووە و لە ئێستاشا هەندێک لە خێزانەکان هەبێ هاوشێوەی کاک پشتیوان کە باسی لێوە کرد گرنگیەکی زۆر بەن بەم بابەتانە بۆ توندوتۆڵکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک عەدنان ساڵەی کە بەڕێزیان وەکو توێژەر ئێستا لاممان ئامادەن گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتاکەین. فەرموو کاک عەدنان گیان. فەرموو فەرموو کاک عەدنان. زۆر بەخێر زۆر بەخێر بێی. بەخێر بێی کاک عەدنان گیان. سەرچاوان. ببورن کەشەکەمان کوردانیانەیە ڕاستە جلەکانمان کەشێکی زۆر خێزانی. زۆر بەخێر بێی. بەخێر هاتی. تۆ پێش ئەوە بڵێ لە دۆمینیا چۆنە؟ من لە دۆمینا لە ڕووی دەروونیەوە توانم بەرامبەر تێک بشکێنم. لە ڕووی دەروونیەوە. لە ڕووی تەکنیکەوە زۆر بەهێز نیم. بەهێز نیم. دە باشە هەر یاریشەکەین و قسەشەکەین. زۆر باشە زۆر باشە. من 47 خاڵم لە کاکە سورکیەوە گرت یەکەم یەکەم یاری بەس قەی ناکا. زۆر باشە. دەست بۆ هاتنە وایە؟ وەڵا فیعلەن. پێش ئەوەی ئەمە تێک بەین و ڕێکی کەینەوە بۆم باس کە تا چەند گرینگە ئەم یاریانە جاران هەبوو ئامۆزا پورزا لە دەوری یەکتر کۆبوونەوە شەوێکی کامل بەم یاریانە بەسەریانە برد پەیوەندە کۆمەڵاتیەکانی برەو پێدا ئێستا هەموو سەری خستۆتە نێو مۆبایلەکانەوە چەند گرنگن بۆ برەودان بە پەیوەندە کۆمەڵاتیەکان ئەم یاریانە؟ وەڵا کاک ئاری داوا لە ستاف و بەڕێوەبەرانی کورسات ئەکەم لە دوای ئەم یاریە هەمووتان خەڵات کا. خەڵاتمان کا. ئەوەی کە بیرۆکەی ئەم بەرنامەی داڕشت، ئەوەی کە وای کرد کە ئەم بەرنامەیە پێشکەش بکرێ، هەموو خەڵات بکرێ و ڕێزی لێ بگیرێ. بە ڕاستی لە غیاب و نەمانی ئەم یاریانەیە پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان لاواز بوو، لایەنی فەرهەنگیمان لاواز بوو، ڕەهەندی مێژووییمان لاواز بوو، لایەنی مامەڵەی کۆمەڵایەتیمان، لایەنی دەروونیمان، لایەنی. تەندروستی و سیحەتمان، ئێستا دوایی ئەگەر بوار هەبێ جەخت دەکەینەوە سەر لایەنە تەندروستیەکانی، لایەنە کۆمەڵایەتیەکان، لایەنە فەرهەنگی و لایەنە مێژوویەکان کە ئەمانە هەموو لایەنێکی هەیە. بەڕاستی یەکێک لە لایەنە فەرهەنگیەکان کاک ئاری ئەم یاریە چییە؟ وەڵا نازانم. دۆمینە. دۆمینێ. ئەو یاریە. شەتڕەنجە. ئەو یاریەی تر. تاوڵە و. ئەوە کۆمەڵێ ئەوە کۆمەڵێک وشە ڕاستە. کە مناڵەکانمان فێرێ بن ئیستا مناڵەکانمان فێری چی بوونە؟ ڕاستە. فێری هەموو ئەو PUBG و بەڵێ کۆمەڵێک یاری. ئەو زاراوانەی کە زاراوەیەکی جیهانی تەکنەلۆجین. وایە. بەڕاستی. ڕاستە. نەوەڵا. یانی ئەم هەموو ئەم ڕەهەندانەشی هەموو هەیە. ڕەهەندەکانی هەیە لە گەر بوار هەبوو جەخت دەکەینەوە سەری کە چەندێک باشە. گرنگە. باشە. کە چەندێک. کاک عەدنان ئێستا هەستەکەی شتەکە بەس ڕووی کردۆتە کافتریا و چای خانەکان یانی پێت وایە ئەمە تەنها بەس ئەبێ لەو شوێنانەدا ئەنجام بدرێ یان لە ماڵەوە گرنگیەکەی؟ ئەمە ناسنامەی ئێمەیە ئەمە شوێنێکی دیاریکراوی نییە گەر شوێنێکی دیاریکراو بوو تو بچووکێکەیتەوە ڕاست. ناسنامەی نەتەوەیی و کلتوری ئێمە ئەمانەن. ناسنامەی فەرهەنگی ئێمە ئەمانەن. ئەمە چاشە بۆ تۆ. دەستان خۆش بێ. کەوابوو ئەمە شوێنێکی دیاریکراوی نییە ئەکرێ لە شوێنێکا زیاتر بکرێ لە شوێنێکا گرنگی زیاتر پێ بدرێ بەڵام ناکرێتەوە بچووکی بکەیتەوە بۆ شوێنێکی دیاریکراو چونکە تۆ لە ماڵەوە پێویستت بەمانەیە لە دەرێ پێویستت بەمانەیە مناڵەکانمان پێویستی بەم یاریانە هەیە و تا ئەو شوێنەی کە پێویستە خۆ ئێمە بەو شێوەیە ناڵین کە هەموو ژیانمان ببێ بەمە. بەڵێن لەو شوێنەی کە ئێمە پێویستەکە یاری بکەین، کلتورمان بپارێزین، ناسنامە و شوناسی خۆمان بێڵینەوە پێویستەکە ئامانە بکەین. و سە لای کی؟ لای خۆ لای خۆ دێ. ئا ببورە. ئینجا کۆمەڵێک بابەتیش باس ئەکرێ لە کاتی نابزانم لانە بە تەواوەتی چۆتە ناو بەرنامەکەوە. ئێستا ئێمە لای ئێوەشەوە. ئێستا ئێمە یاریەکم دۆڕانەوە. ئەشتوانی لێوە پرسیار بکەی هەر پرسیارێکت هەبوو لە کاک. باشە کاک عەدنان باشی لێ زانی؟ من وتم لە ڕووی دەروونیەوە ئەتوانم ئەوەیان بکەم بەڵام لە ڕووی تەکنیکیەوە لاوازم بەڵام لە ڕووی دەروونیەوە هەمیشە من نەیارەکانم ئەواکەم. کەواتە چەندە گرنگە بۆ نمونە ئەو کەسانەی کە کێشەیەکیان هەبێ گرفتێکیان هەبێ خۆیان سەرقاڵ کەن بەم یاریانەوە بۆ ئەوەی کە لەو گێژاوە دەروونیەی کە تێی کەوتوون کەمێک هێور بنەوە. لانە خاتوون جەختمان کردەوە سەری ئەوەی کە ئێستا بۆ نمونە لایەنی بەهێزکردن و تەرکیز لایەنی بەهێزکردنی مێشک چونکە من ئێستا بۆ باسی جەختم کردەوە مەبەستم هەبوو کەوەی کە لایەنی تەکنیکی لاوازم چونکە من ئەبێ بیر بکەمەوە بەوەی کە چۆن بەرام سەرکەوتن بەدەست سەر بەرامبەرەکەمە بەدەست بێنم. ئێستا تۆ بە حاڵەتی قورسا ئەڕۆی. بەڵێ. ئەبێ بیریش کەیتەوە بزانی چی شەڵێت وایە. بەڵێ فیعلەن. ئێستا منیش وام کاک پشتیوان دوایی نەڵێی باش لێم بەس لە نازانی. ڕووی لە ڕووی دەروونیەوە زۆر حاڵەت بابەتێکی زۆر گرنگت باس کرد. زۆر جار تۆ کێشەیەکی گەورەشت هەیە کاتێک کە کەویتە ئەم یاریانەوە بۆ ئەو ساتانەی کامیاریان ناکەی بە تەواوەتی دابڕی لەو کێشەیە. بەڵێ. وایە؟ واتە ئەوە لایەنێکی زۆر زۆر positive ی ئەم یاریەیە کە بەڵێ. ئەنجام ئەدرێت. وەکو فعلەن. باست کرد. ئێ. ئا لەبەرئەوە کاک ئاری ئا تۆ لەو بۆ لەبیرکردنی ئەو خەم و ناسۆر و ناخۆشیەی کە باست کرد جەنابت. من یەک پۆلیش بووم بەڵام domination م نەکردێ. ئێ باشە بۆم هاوڕ. ئاخر ئەو لایەنە دەروونیەکەی کە من لە خزمەت جەنابتا باسم کرد. وەڵاهی باش بۆم هاو. باشە کاک عەدنان ئەمەوێ پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم ئەم یاریانە تا چەند هۆکارێکە بۆ توندوتۆڵکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان؟ خاتوو لانە لە سەرەتای بەرنامەکەیا فەرمووم هەقی هەمووتان خەڵات بکرێن ئێستا مە چەند کەس لێرە دانیشتوین ئیحساسمان لەگەڵ یەکە نیگامان لەگەڵ یەکە گفتوگۆمان لەگەڵ یەکە بەڵام ئەو کەسەی کە یاری تەکنەلۆجیەکە لەگەڵ کێیە لەگەڵ سەت کەس نییە لەگەڵ یەک ئامێریکی مۆبایلایە لەگەڵ گفتوگۆدا نییە لەگەڵ مامەڵەکردنە لەگەڵ ئامێرێکی دیاریکراو لەگەڵ ئەو ئیحساسە ئینسانییە نییە چونکە من و تۆ ئیحساسێکی ئینسانیمان هەیە هەمیشە پێویستمان بەو گەرم و گوڕیەیە ئێستا پێوی ئێستا گوێمان لە چەند دەنگی جیاوازە بێ ڕاست. لە چەند ئیحساسی جیاواز لە چەند نیگای جیاواز لە چەند گفتوگۆی جیاواز لە چەند سەرنجی جیاواز زۆر ڕاست. لە چەند خوێندنەوەی دۆخی جیاواز زۆر ڕاستە. لەبەرئەوە بەڵام کە تۆ مامەڵە لەگەڵ ئامێرێکی دیاریکراوی تەکنەلۆجی ئەکەی تۆ لە چوارچێوەیەکا گیر ئەدا. زۆر ڕاستە. کەوابوو نایەڵێ تۆ ئەو نایەڵێ ئەو پەیوەندیە کۆمەڵایەتیەت. باشە بێگومان ئاری سوپاسی ئەم هاوکارانەمان ئەکەین کە ڕەنگە ئێستا لە کاری شابوو بێتن لە کارمان کردوون هێناومانن ئەم یاریانە بکەن لێرە کاکە هاژین پێم وابێ کاری هەیە ئێوێ بڕوا دۆڕاوی یان برتەوە با بێمە لاو یەک تۆز با بێم بۆ لا دۆڕاوی. دەی زۆر پێش بەرنامەکەش یاریەکە دۆڕان کاکە ڕابەن بردیەوە دەی دەستان خۆش بێت سپاس. باش کاک عەدنان زۆر جار یاری ئەکرێ باسمان لەوە کرد گرێیەک ئەکرێ بۆ خۆشی تەنانەت کاک پشتیوان باسی ئەوەیە کرێویت جار وایە یارەکە لەسەر کەڵە شێرێ قەڵە قەلێک بابەتێک ئەکرێ ئەمە بۆ خۆی جارێکتر چەند گرنگە بۆی کە جارێتەوە خێزان لە دەوری یەک سفرە لە دەوری یەکتر کۆبنەوە. کاک ئاری. ئەم یاریانە کە باسی ڕەهەندەکانمان کرد ئەوەش یەکێکە لەو ڕەهەندە خێزانیانە. باشە. تێکنەچوونی شیرازەی خێزان لەبەرئەوە هەمیشە تۆ پەیوەندیت ئەمێنێ ڕاستە. هەمیشە تۆ بێباک نی لە بەرامبەرەکەت هەمیشە بێمنەت نی لە چواردەورت هەمیشە پێت خۆشە چواردەور لەگەڵتا بن و بە چواردەورەوە ئەم کارە ئەکرێ بەڵام کە مامەڵە لەگەڵ مامەڵەیەکی تەکنەلۆجی ئەکرێ ئەو مامەڵە تەکنەلۆجیە واکا تۆ بێمنەت بی باشە. باکت پێی نەبێ لەبەرئەوەی پێویستت پێی نەبێ و بە پێچەوانەوە تۆ گەر لایەکی وەرگری لەوەیە وای پێ خۆش بێ پێی خۆش بێ دراوسێکەی سەری لێ نەدا بۆ دراوسێکەی سەری لێ نەدا چونکە قەتع بێ بڕێ لە یاریەکە ڕاستە. بەڵام ئەی ئەگەر بێت و پێویستت بە چوار دەورەکەت بێ پێویست بێ کە بێ لەگەڵ تا گەمە و یاری بکە بێگومان. ئێستا ئەگەر ئەم هاوکارانە نەبوونایە ئێمە لەگەڵ کێ گەمە و یاریمان بکردبا ڕاستە، زۆر ڕاستە. لەبەرئەوە پێویستە پێویستیەکە داواتەکا بەڵام لەو لاوە ئەو دا چاوەڕوانی ئەواکە کە وازی لێ بێنێ لێی دوور بێ قەتع بێ لێی. چەند گرنگە لە سەرەتا قسەیەکی زۆر جوانت کرد چەند گرنگە بە پێی پێویستی ژەم یاریانە بکەین نەیکەین بە خوو خوو نەیکەی بە خوو کە لە کۆمەڵێک لە کۆمەڵێک شتی ترت بکە. باشە جا من بابەتێک هەیە لە فەڕەنسا هەر پەیوەندی بەم بابەتەوە هەیە من یەک پۆلم. باشە لە فەڕەنساش ئەم یارییانەی سەر مێز زیندوو ئەکرێتەوە واتە دەیانەوێت خەڵک من نیمە دەیانەوێت خەڵک جارێکی تر سەر بکاتەوە سەر ئەم جۆرە یاریانە باو دیمەنانەش ببینین کاک عەدنان زۆر چاکە پێم خۆشە بینەرانمان بیبینین و دواتر دێینەوە کۆمەڵێک پرسیاری ترەکەین لەسەر ئەم یاریانە. Victoire pour chaque euh, jeton. jeton comme ça. Là, je suis à 4 points par exemple. Ok. Un collègue qui n'est pas là ce soir, mais euh, Bruno qui était là. Euh, voilà, on a. En fait, on. Pour moi, ils m'ont dit, on l'a pas pris, ça avait l'air bien. Ah, non, vas-y, prenez-le. یاریەکانی سەر مێز تەمەن نازانێت. لەگەڵ نزیکبوونەوەی پشووەکانی سەری ساڵ لە فەڕەنسا گرنگی بە زیندووکردنەوەی ئەو یارییانە دەدرێت کە هاوڕێ و خزمان پێکەوە کۆ دەکاتەوە، بێگومان هاوشێوەی ئەم یاریانەی کە ئێستا ئێمە لە ستۆدیۆ یاریمان پێکردووە لە فەڕەنساش بە هەمان شێواز ئەیانەوێت گرنگی بەم بابەتانە بەن لەگەڵ نزیکبوونەوەی سەری ساڵ. لەم پێناوەشدا گەنج و هەرزەکار هەموویان کە خویان ناوەتە ئەم جۆرە یاریانە دەیانەوێت کەمێک لە جەنجاڵی تۆڕە کۆمەڵایەتیەکان دوور بکەونەوە، بازاڕێکی تایبەتیش لە فەرەنسا کراوەتەوە بەم یارانە، کۆمەڵێک یاری ناوازەی لێ فرۆشێت، گەنجەکانی پاریس لێرە یارەکان ئەکڕن و هاوبەشی پێ دەکەن لەگەڵ هاوکارەکان و هاوڕێ و خزمەکانیان کاتێکی باش بەسەر دەبەن. ئامانجیش لەم کارە وەکو وتمان گەڕانەوەی ئەم جۆرە یاریانەیە بۆ نێو خێزان و کۆمەڵگا، وەکو چۆن ئێمە لەم تەوەرەدا گرنگی پێدەین ئامانجەکەمان زیاتر ئەوەیە. ئامانجمان لەم یاریانە ئێمەش ئەوەیە کە جارێکی تر ئەم جۆرە یاریانە بگەڕینەوە بەنەو خێزان و کۆمەڵگا و خزمایەتی پتەو بکەینەوە ساڵن خزمایەتی نەماوە کاک عەدنان وایە؟ ئەڵێن زۆر زۆر کەم بۆتەوە کاڵ بۆتەوە. بەڵێ وایە؟ ئەو سەرنج و تێبینیەیە بەڵام لە وڵاتێکی وەکو فەرەنسا نەریتێک زیندووە کاتەوە کە کە ئەم نەریتە با بڵێم ئەونەی سیمایەکی ڕۆژهەڵاتی ئەونە سیمایەکی لەوەی ئەوروپی نەبێ حەزاری ئەوەی نەبێ باش ئێمە بۆ نەریتەکەی خۆمان زیندوو نەکەینەوە لە کاتێک کە باسی پێداویستی یەکترمان کرد بۆ یەکتر هەر ئێستا لە دوای ئەم بەرنامەیە ئێمە داتایەک وەرەگرین داتایەک بزانین چەند ناو ئەخەینە ناو هزر و بیری تاکەکانی کۆمەڵگەی خۆمانەوە کە مناڵەکانمان نایزانن هەر لە ڕاخەرەکان هەر لە کەرەستەکان هەر لە یاریەکان هەر لە جۆری یاریەکان. هەر لە هەنگاوەکانی یاریەکان. باشە ئەمانە بۆ ون بن؟ ئەمە شتێکی زۆر زۆر سادە و کەم لە کاتێکی کەمی ئەوەیە بەڕاستی. کاک سوچیۆ منی کوشتووە. باش ئەرێ گەیشتم بە کوێ کوێت کاک سوچیۆ تا ئێستا براوەیە 49 خاڵی هەیە. ئەی ئاری تۆ وەزعت چۆنە؟ وەڵای ئێمە هیچمان نییە لەگە کاک عەدنانە جارێ بە زیاتر کاک ئاری لایەنێکی تر لایەنی بەخۆداچوونەوە. ئێستا کاک سورکێو لە پێشە. باشە. من و تۆ لە خەمی ئەوەین کە بە خۆمانا بچینەوە. ڕاستە. کە یەعنی ون نابی نا یەعنی ئینسان تاک ون نا. بەڵێ تاک ون نابێ. ڕاستە. تاک ئەیەوێ بە خۆێدا بچێتەوە تاک ئەیەوێ بزانێ لایەنە خراپەکەی لە کوێیە نوقتەی لاوازی لە کوێیە خاڵە و خاڵی بەهێزی کاک سورکێو چییە. باشە. لەبەرئەوە. واتە لە ڕووی تەندروستیەوە باست کرد لە ڕووی تەندروستیشەوە سوودی خۆی هەیە. لە ڕووی تەندروستیەکەوە ئەوە جێڵین بۆ دکتۆر بەڵام ئێمەش چەند شتێکە وروژێنین. باشە. بۆ نموونە جوڵاندنی لەشمان. ئەها. لەبەرئەوە تۆ دەست ئەجوڵێ تەرکیز و سەرنجدان. تەرکیزت ئەوەکو بیرکردنەوە دەست ئەجوڵێ قاچت ئەجوڵێ پشتت ئەجوڵێ لەبەرئەوە تۆ لە یەک کاتێکا ناوەستیتەوە بەڵام بی مناڵەکانمان وەستان بە دیار یاریکی تەکنەلۆجی بەهێزەوە لە شوێنی خۆی ئەبێ بە پەیکەر. ڕاستە. بەڵام ئێسێ ئێمە لەو ساوە چەنێک مەجلیسیانە و گفتوگۆ ئەواکەین ڕاستە. قسە ئەکەین ئەمە ئەو ڕووە تەندروستیە جێ ئێڵین بۆ ئەوان. ڕووی لایەنی بۆ نمونە بەخۆداچوونەوەی تاک تەرکیزی تاک ئینجا ڕەهەندە کۆمەڵایەتیەکە هەمیشە تۆ پێویستت بە بەرامبەرە تۆ خاڵی نابیتەوە لەوەی کە بەرامبەرت لا ئەوە بێ نۆبەتی شەیە کاک گەرێکە جاروبار جەنابتی باش منم کەواتە گرنگە کە گەنجانیش کاک عەدنان وەکو تۆ باسی لێوەکەی گرنگی بەم یاریانە بن لەبری ئەوەی بە دیار ئامێرە زیرەکەکانەوە دانیشن کە بۆ نمونە نازانن لەگەڵ کێیا یاریەکە ئەکەن ئەم یاریانە بکەن باشترە با بەڵێ. چەند گەنجێک لای خۆمان بدوێنم با لە کاکە زۆر ڕابەندەوە باشە. دەست پێ بکەم ڕابەند گیان من زۆر لە تاوڵە نازانم من وەنیە؟ من کاک ئاری باشە ئەی، ئە، ببورە پێم بڵێ کاک تا ئاری منم. چەند ئەفو. ئا، تا ببورە. چەند گرنگی بەم من کاک یاریانە ئەیەی تۆ ڕەنگە سورکێو زۆر کات ڕانەگرم. لە ئێستایا بۆ نمونە گەنجان زۆرتر زیاتر گرنگی بە یاری ئەلیکترۆنیەکان بەن تۆ تا چەند حەزت لەم یاریانە هەیە؟ بەڵێ بە دڵنیاییەوە من وەکو خۆم بەردەوام لەگەڵ ئەم یاریانە خەریکین لە شوێنی ئیشمان بێت لە کاتی دەست بەتاڵیمانە یان یاخود لە ماڵەوە یان لە دانیشتنەکانمان ئەگەر لە باخ بێت لە هەر شوێنێک بێت کە کۆبینەوە هاوڕێیان پێکەوە زیاتر خۆمان بەمانەوە سەرقاڵ دەکەین وەک زیاتر لە یاری ئەلکترۆنیەکان. زۆر باشە دەستە خۆش بە ڕابەند گیان زۆرتر حەزت لە چ یاریەکە بۆ نمونە هەر لە تاوڵایە زۆر professional ی یان لە یاریەکانی تریشا باشی؟ عام هەمووی باشم بەڵام تاوڵە زیاتر لە هەمووی زیاتر بەڵێ. کەواتە تاوڵە ئەگەر بۆ نمونە ڕابەند دانیشێ تاوڵە بکا ئیتر هاوڕێکانت هەموویان سەیری ئەو یاریە ئەکەن کە ئەوەنە professional بی تیایا. نا نا ئەوانیش خۆیان باشن. تخوا دە باشە دەی دەستە خۆش بێ ڕابەند گیان سوپاس. ئێ ئاری یەمەوە لای ئێوە ئێوەش تۆزێ گفتوگۆ بکەن گەیشتن بە چی کێ بردوێتیەوە تا ئێستا؟ وەڵا جارێ. منم کاک ئەلی من جا منم. بەڵێ هەتە. تەقریبەن باش بوو سووکمان کرد وەنێ ئێستا لەم حاڵەتانەی جا باسی ئەوەمان کرد کاک عەدنان تەکنیک گرنگە وایە؟ فعلا. ئەبێ بیر بکەیتەوە کاکە سورکیۆ لە بەرامبەری مندایە یەک پولی پێیە. حەتمەن دۆمینا ئەکا وایە؟ وایە. بەڵام بۆ یاریەکە بێنمە دەستی خۆم من قەپاتێکم ئەزانم خۆ خاڵەکە بۆ ئەوە بێ وایە؟ ئەمە قەپات بە دوانزە خاڵەوە قەپاتێکم وایە؟ ئەو هەشتی پێیە هەر بۆ ئەوە خاڵ فعلا. بەس قاپ یاریەکە بۆ منە کەواتە لە جوڵە و سەرنج و تەکنیکیش بۆ ئەم جۆرە یاریانە موهیمە بۆ مناڵ چەند موهیمە کاک عەدنان ئەمە فێری منداڵ بکری یانی هەندێک یاری هەیە بۆ نمونە شەتڕەنج ئێستا هەندێک منداڵ هەیە زۆر عەبقەرین تیایە یانی بەشداری پاڵەوانێتییەکەن یانی مێشکێکی کاکە زۆر یەکێک لەو فراوانیان هەیە. یەکێک لەو یاریانەی کە بۆ بۆ نمونە داگیرکاری وڵاتان و مۆنۆپۆل و ئیستعماریەت ئەوەیە کە شەتڕەنجیان بەکارهێناوە ڕاستە. و لەسەر سیستەمی شەتڕەنج هەنگاویان ناوە لەبەرئەوە کە و یەکێکە لەو یارانەی کە زۆر مێشک بەهێزەکە. ڕاستە. باشە ئەمە ئەو لایەنە ئەوەمان کرد. باشە. لایەنە کۆمەڵایەتیەکە کە ئێمە هەمیشە پەیوەند پەیوەستین بەیەکەوە پێویستیمان بەیەکە. باشە. ڕەهەندە فەرهەنگیەکە لەبەرئەوەی کە تۆ هەمیشە ئاگات لە وشە و زاراوەی ناوچەکانی خۆتە. ڕاستە. کاک ئاری خاڵێکی تر جەخت بکەینەوە سەری فێری ئارامگری دەکا. ویستم ئەوە بڵێم. بەڵێ. لەبەرئەوە ئەزانی بۆ ئارامگری؟ لەبەرئەوەی ئێستا ئێمە یاری دەکەین. باشە. کۆمەڵێک لە بەرامبەری ئێمەدا وەستاون چاوەڕێی دۆڕانیانە. باشە. بێنە بەرامبەر براوە. باشە. لەبەرئەوەی فێری ئارامگری بێ. ڕاستە. فێری ئەوە بێ چۆن ئارام بگرێت و مامەڵە لەگەڵ ئارامییا بکا. خاڵێکی تر کاک ئاری کە زۆر جەوهەری ئەمانە زۆر خاڵی جەوهەرین کە پێویست بوو هەر خاڵێک ئێمە هەڵوێستەی لەسەر بکەین بەڵام بەسەر پێییەوە ئەیوروژێنین. بەڵێ. ئەوەیە کە. تەحەمول کردنی قبوڵی قبوڵی کەیت بدۆڕێیت تۆ دۆڕانت پێ قبوڵە لەبەرو شکستت پێ قبوڵە لەبەرەوە کە شکستت پێ قبوڵ بوو دووبارە feedback و ئیعادە نەزەری خۆتەکەیت و جارێکی تر چۆن سەرکەوتن بەدەست بهێنیتەوە لە یاری دواترا هەوڵەکەی قەرەبووی کەیتەوە. کەوابوو تۆ شکستت پێ قبوڵە کاک سورژی گوێ منم. ڕەنگە زۆر کات لە ئێستا بۆ نمونە کە چی بۆ میوانی بۆ ماڵێک بۆ شوێنێک ئیتر کە سەلام علیکە و کردو دوایەوە داوای password ی هەموو خەتەکەی بەڵێ باسی خەتەکەکەی چەندە گرنگە بەم یاریانەوە خۆمان سەرقاڵکەین. ئەی ئینجا خاتوو لالە با خاڵێکی تر بوروژێنین ئاگامان لە ئەدەبیات و مێژوو و فەرهەنگی میلەتەکەی خۆمانە بێ بۆ نمونە تۆ دانابڕێی دانابڕێی لەوەی کە ئاگات لە سەرگوزشتەیە، ئاگات لە مەتەڵە، ئاگات لە پەندی پێشینانە، ئاگات لە ئەدەبی فۆلکلۆرە، ئاگات لە ئەدەبی میللییە، هەموو ئەوانە لە دایکان و باوکانی ئێمەوە بۆیان ماوەتەوە. تۆ تەماشاکەی مناڵی ئەم سەردەمە بەپێی پێویست نەیانتوانیوە مامەڵە لەگەڵ ئەو ڕووداوانەیا بکەن، لەگەڵ ئەفسانە، لەگەڵ ئەوە، بەڵام جیلی ئێمە و بەرەو سەرتر هەموو تەواو ئاگایان لە ئەفسانەیە، ئاگایان لە مەتەڵە، ئاگایان لە ئەدەبی میللی، ئاگایان لە ئەدەبی فۆلکلۆرە. بەشێک لەو جیلانە بەشێک لە دایکانی ئێمە تەواو ئاگایان لە شعرەکانی قانعە، ئاگایان لە شعرەکانی بێکەسە. سەرگوزشتە ئەگێڕنەوە. بەڵێ ئەوانە ئەگێڕنەوە. ئەم یاریانە لە کاتێکا تۆ بۆ منە کە لە کات ئەم یاریانە تۆ گفتوگۆت کردووە، شعرت بۆ دێ، بە تایبەت ئەدەبیاتی فۆلکلۆر و لە ناو ئەدەبیاتی فۆلکلۆرە کۆمەڵێک ڕەهەندی تیایە خۆ تۆ لەوە نیە ناوی لێ بنێی ئەدەبیاتی فۆلکلۆر کۆمەڵێک گێڕانەوەیە کۆمەڵێک شعری سەرزارییە بەڕاستی لەبەرئەوە هەموو ئەمانە دەماودەم ئەهاتن بۆیە هەریکێک لە دایکان و باوکانی ئێمە بۆ خۆی خوێنەوارێکی زۆر دروست بوو بەڵام بەبێ بزانێت بخوێنێت و بێگومان بنووسێت. بێگومان کاک عەدنان جەنابتی منم. با پرسیارێکی تریش کەم هەر لەسەر منداڵ ئێمە خۆمان منداڵ بووین دەستێکمان دەخستە سەر ڕانی باوکمان یان باپیرەمان کە یاریەکانی ئەنجامەدا و بەردەوام دیقەتی دەستمان دەدا وەکو وتمان زۆر گرنگە لە ڕووی ڕاهێنانی تەرکیز بۆ منداڵەوە بزانێت چۆن مامەڵە لەگەڵ ئەم جۆرە یاریانەیەکە. زۆر جار هەندێ جار بە دۆمینە یاری خانوومان بۆ دروست دەکرد و بیڕوخێنێتەوە. بەڵێ. ئەمانە تا چەند گرنگن دایکان و باوکان لە ماڵەوە ئەم جۆرە یاریانەیان هەبێ ئەگەر ئینجا لێشی نەزانن بیست بیخەنە بەردەم ئەی ماڵەکە. جەنابت فەرمووت بۆ نمونە خانوومان پێ دروست باشە. دەکرد ئا. ئێوەش ڕەشە ڕەهەندێکی هەندەسی و هەندازەی نییە با. لەبەرئەوە ئەم کەسە فێری بونیادنان ئەبێ خۆرە و ڕەهەندەی نییە فێری بونیادنان ئەبێ فێری ڕووخان نابێ. زۆر جوان. لەبەرئەوە فێری بن دروستکردنی بناغە و داڕشتنی بناغە و دروستکردنی بنیاتێکی بەهێز کە بۆ داهاتووی خۆی ئەمانە هەموو دێتە ناو هزری تاکەوە دێتە ناو هزری مناڵەکانمانەوە. ئێستا بەداخەوە بەڕاستی مناڵەکانمان لە هەموو ئەمانە مەحروم کردووە و ناومان لێ ناوە کەوەی کە لە کۆنترۆڵ و دەسەڵاتی ئێمەیانین و ئەو ڕەهەندە جیهانی وەرگرتووە کە ئەو کۆنترۆڵە جیهانی کە باڵی کێشاوە بەسەرە بەڵام لە پاڵ ئەوەوە ئێمە ئەمانتوانی ئەمانە ئەوە بکەین. ئێستا من دڵنیام لە دوای ئەم بەرنامەی بەڕێزتانەوە بەڕاستی هەوڵەدرێ کە تەقلید و لاسایی بکرێتەوە، بەڕاستی مناڵ پێی خۆشە، بەڕاستی مناڵ چێژی لێ ئەبینێ، بەڕاستی یارییەکە مناڵیش مەحروم ناکەین، ئەمە بەس بۆ گەورەکان نییە، دەور ئێوەی مناڵیش ئەم یاریانە بکەن و تازەشە بە نسبەت ئەوانەوە. بێگومان. جا بینەرانی بەڕێز مەبەستمان تەنها ئەم جۆرە یاریانە نییە کە تاوڵە و دۆمینە، ئەمانە بۆ کۆمەڵە یارییەکەن بۆ گەورەن، واتە بۆ تەمەنێکی زۆر زۆر منداڵ نییە، مەبەستمانە تۆ دەتوانی کۆمەڵێک یاری تر هەیە، میکانۆ هەیە، کڵاوێن هەیە، وانیە کاک عەدنان؟ فعلا. کڵاوێنە، لە یاری کوردەواریە زۆر زۆرمان هەیە، پشتوێن شتێکمان هەبوو بە پشتوێن ئەمان کرد، سینی و زەرد، کۆمەڵێک بابەتی تر هەیە. زۆر بوون. وانیە؟ تۆ دەتوانی ئەمانە زیندوو بکەیتەوە لە ماڵەکی خۆت. کاک عەدنان ئەمانە تا چەند واکا بۆ نموونە فکرت فراوانتر بکا زیاتر بیر بکەیتەوە لە هەندێک بابەتی تر چونکە ڕەنگە زۆر کات ئەمانە تەکنیکی پێویست بێ وەکو خۆت لە سەرەتایە باست لێوە کرد. خاتوو لانە ئەوەی کە جەختمان کردەوە تۆ لە ڕووی فەرهەنگیەوە مناڵێکی مناڵێک ئامادە و سازەکەیت بەبێ ئەوەی بەرنامە ڕێژیت بۆ کردبێ بە بەڵێ بەبێ ئەوەی کردبێتە کۆرسەوە بەبێ ئەوەی کردبێتە ئەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە تاکێکی کۆمەڵایەتیت ئامادە کردووە بەبێ ئەوەی تۆ بێی بیخەیتە کۆرسەوە کولفەی تیا سەرف بکەی بەبێ ئەوەی کە تۆ بەرنامە ڕێژیت بۆی کردبێ ئەمە بەرنامە ڕێژێکی نا بەرنامە ڕێژیە ئەمە توانین بڵێین عادەتێکی نا عادەتی بەو مانایی کە تۆ وەکو عادەت نەتکردووە وەکو بەرنامە بەرنامەت بۆ داڕشت بەڵام خۆی لە خۆشا پلان و بەرنامەی تایە تاکێکی کۆمەڵایەتیت ئامادە کردووە تاکێک ئاگای لە فەرهەنگ و مێژوو و نەریتی میللەتەکەی خۆیەتی تاکێک پەیوەندە کۆمەڵایەتیەکانی بەهێزە تاکێک ئاگای لە وشە و زاراوە و مێژووی میللەتەکەی خۆیەتی تاکێک مامەڵە و پێداویستی بە بەرامبەرە و لەگەڵ چواردەور دانابڕێ تاکێک بە خۆداچوونەوەی هەیە تاکێک فێرمان کردووە ئارامگر بێ، تاکێک بەرنامە ڕێژی هەبێ کە چۆن سەرکەوتن بەدەست بێنێ و تاکێکمان فێر کردووە کە سەرکەوتن بەدەست بێنێ بەبێ تۆڵەکردنەوە و کوشتن و شکست چونکە بۆ نمونە ئێستا من لە خەمی ئەوەیام چۆن سەرکەوتن بەدەست کاک سورکی بەسەر کاک سورکیەوە بێنم کە لێرەوە کاری کۆنترۆڵی وەزعەکەی کردووە بەڵام بەبێ ئەوەی کە حەقم بەرامبەری هەڵگرتبێ بەبێ ڕق و کینە بەبێ ئەوەی کە تۆڵەکردنەوەیەکی. تۆڵەیەکی سلبی بێ، تۆڵەکردنەوەیەکی ئیجابی لە خەیاڵ و هزر و بیری منایە و لە هەمان کاتا من پێویستم بە سوورکیەوە و من بە سوورکیەوە لەگەڵ ئەو مامەڵەیە کەم. باشە ئەمە کۆمەڵێک ڕووی زۆر سەریع و خێرا و سەرپێیمان کە لای تاک دروست کرد و مناڵێکی زۆر ئامادە و سازمان کرد لە ڕووە تەندروستیەکەوە، فەرهەنگیەکەوە، کۆمەڵایەتیەکەوە، مێژوویەکەوە، ئینجا لە ڕووت تاکێکی کارامە و چالاک، تاکێکی خەواڵوو نا، تاکێک نا، تاکێکی گۆشەگیریش دروست نابێ بەڕاستی. تاکێکی گۆشەگیر دروست نابێ کە لەبەرەوەی تاکێکە بێ هەمیشە لەناو واقیعایە، تاکێکی وەهمی و خەیاڵی دروست نابێ، لەبەرەوە تاکێکە بێ تاکێکی سوودبەخش نەک زیانبەخش. زۆر باشە. ئێستا جەنابتی. منم. ڕابەن منیش یاریەکم لە تۆ بردۆتەوە لە خۆم وەنیە؟ منی کوشت. ئینجا باسی کاک سورچێو. باسی شتێکە کرد کاک عەدنان وتت شکست و هەستانەوە زۆر گرنگە کەسانێک کە لە ژیاندا لە شتێکدا شکست دەهێنن بیر لە هەستانەوە ناکەنەوە. بەڵێ. ئەم یارەنە ئەبێت بەردەوام بیر لە بەردەوام لای هەستانەوە بی. بەردەوام وا بیرکەیتەوە کە تۆ تۆڵێکێکی کۆتاییت نەهێناوە. بەڵێ ئەوە سەرکەوتن و تۆڵەکردنەوەیەکی زۆر ئیجابیش. تۆڵەکردنەوەیەکی زۆر ئیجابی تۆڵەکردنەوەیەکی زۆر سلبی نا. باشە یەک پۆلی کاک سوورچەوە هەستەکەم دۆمینە و کرد. ئاری من بە جۆرێکی زۆر جیاواز یاریەکەم لەگەڵ ڕابەر. منیش نیمە کاک ئاری. هەر خۆمم وانە؟ ئەبێ بیرکەیتەوە ئێستا منەوە تا لە حاڵەتی بیرکردنەوەیان قەپات نایەتەوە نەوەڵا. منیش یاری ناکەم. تاوە دۆمینیکت کاک سۆکێ وەربراوە بۆم ڕۆ چووە سەر و 101یش کاک عەدنان دەست و چاو خۆش. کاک ئاری ببورن خاڵێکی تری ئیجابی کاک سورکێ و براوە بوو من و تۆ دۆڕاو. باشە. بەشێکی ئەوە بوو کە من و تۆ دڵمان ئەونەی لای گفتوگۆکە و پەیامێک بگەینین بە هاونیشتیمانیان و ئەوانەی خۆمان کاک سورکێ و تەواو یەکلا ببۆوە کەوابوو ئەو فعلەن هەدیفی پێکا. ئاخر لەوانەشە زۆر باشتر بێ لە ئێوە نیە کاک عەدنان. ئەشێ ئەشێ ئەویش ئەوە بێ وانیە ئەشێ ئەشێ ئەو ڕۆژ بێ دەستی جوان. بەڵام گرنگ ئەوەیە کە ها فعلەن تۆ نابێ خاڵی بی لە تەرکیز باشە. لە تەکنیک لە پلان. توخوا یەک شتی تریش پێش ئەوەی کۆتایی بەم بڕگەیە بێنم چانس چەند گرنگە لە ژیانی مرۆڤا هەندێک مرۆڤ ئەڵێ شانسم هەیە نیمە یانی ئەمە دەست بۆ هاتن بۆی هەیە بۆی نییە ئەمانە هەیە لە لە وەڵای ئەشێ لە بەشێکی واقعدا بەشێکی جوزئی زۆر بچووک. زۆر بچووک وانیە؟ بەشێکی جوزئی زۆر بچووک چونکە لەبەرئەوە با بە شانس ئێستا من بمبردایەتەوە. ڕاستە. لەبەرئەوە بەشێک نەبوو لە شانس بەشێک بوو لەو بەهێزیەی کاک سورکێ و پاساوێکیش بۆ هەردووکمان با کاک ئاری ئەوە نێنینە سەر خۆمان ئەوەنەی کە بیرمان لای گفتوگۆ و گەیاندنی پەیامێکی پیرۆز بوو ئەوەندە کاک سورکێ ئەو دەرفەتەشی قۆستەوە یانی ئەڵێ خاڵی نەبی. ڕاستە. بی ئاگا نەبی ئەوەش خاڵێکی تری ئەوەش ئیجابی. خاڵێکی ترە. کەوابوو تۆ بی ئاگا بوویت کەوابوو خۆت فەرامۆش کرد بی ئاگا بوویت بەرامبەر دەرفەتت پێ یەنێ سەرکەوتن نەیەنێ بە سەرت بێگومان. لەبەرئەوە بێ ئاگادار دەستت خۆش بێ کاک دەستەکانت عەدنان خۆش بێ ساڵح. کاک عەدنان سپاس بۆ سپاس بۆ ئێوەش. تۆ ماندوومان سپاس بۆ کردی مەجلیسێ دەستت خۆش بێ. سپاس بۆ ئەم کلتوری خێزانی. هاوڕێ و سپاس بۆ هاوکارانەمان. هاوکارانیشمان کە بەس لێرە بوون. کاتێکی خۆشیشتان بەسەر برد وایە بەهۆی ڕۆژێکی چی بووە؟ بۆ لایەکی منیش قەلەکەت یاریەکەم بردۆتەوە کاک. یاریەکەم لەگەڵ تۆ مایکەکەو بردەوە. لایە کاک پشتیوان. مایکەکە ئەوەتانێ لای منە با مایکەکەی بەرە. بگۆڕم. ئێ. بزانم لای جا لای لایەکی چەندێکی قەلەکەم قەلەکە بردەوە تۆ؟ قەلەکەم بردۆتەوە. یەک لا. ئەها. یەک لا جارێ. هەموومان ئەی پێکەوەی تۆ خۆین. کاکە؟ لاگەی کەشی لای منە. ئێستا کامتان بردووتانەتەوە ئێستا بزانم. بزانم ئەڵێ لایەکم کاک بردۆتەوە ئەڵێ لایەکەی تر شیان زۆری. نابینی. سێری تەرەقەکانی من کە کاک هەڵکەوت سەسە بۆم ڕیز کردووە. باشە. یانی ئەڵێ خەتای تۆ بووە کەواتە چونکە تۆ یاری لەگەڵ من. باشە. ئێ بۆ من نەدۆڕاوم یاریەکم بردۆتەوە دواتریش 21 خاڵم لە دەستا ڕاستە گیرا. ئاخر دەیتر ئەوە سێ یاریکەمان کردووە. کاک پشتیوان کاک هەڵکەوت لە هەردوو بوارەکە ئێمە ئەمانەوێ لەسەر سفرەیەک کۆبینەوە. مەبەستی ئەم بەرنامەیە ئەوە بوو. مەبەستەکەی ئێمە ئەوەیە لەسەر سفرەیەک کۆبینەوە. یانی ئەوەی کە لە دەوری ئەم یاریانەش تەماشاکە هەر براوەیە چونکە بەردەوام هەر براوەیە بیفە هەر برا ئێمە لە ئاخریشا کە بردوومانەتەوە ئەڵێن کوا قەلەک ئەڵێن نییە بەس بۆ خۆشی تەواو. تەواومان وەکو یەکە چونکە پێشتریش هەر یاریمان کردووە ئەو لە منی بردۆتەوە من لەوم بردۆتەوە. یانی یەکێکتان لە یەکێکتان باشتر نین؟ هەردووکمان وەکو یەک واین تەقریبا. لەشتان ساغ. خۆم باشترم. دەستان خۆش زۆر باشە دەستان خۆش بێ سوپاس بۆ ئێوە.